من ناوم محەمەد خاکەڕەشە، قوتابی قۆناغی شەشی پزیشکی گشتیم و خاوەنی دیوەخان پۆدکاستم. ئەمڕۆکە حەزم کرد گفتوگۆیەک بکەین لەسەر خۆگونجاندن، بەتایبەت کە کاک گۆڤار تەلەفۆنی بۆم کرد. من خۆم بە ئەسڵ خەڵکی شاری کەرکووکم، لە ڕەحیماوە هاتووم. ئێستاش ئەو نزیکەیە بێتە حەوت ساڵ وا لە هەولێر دانیشم. جا ئەو پرسیارەی کەوا زۆر جار تووشمە بێتەوە من نامە و شتمان بۆ دێ و خەڵک لە پەیجەکە نامانێرن یا ڕووبەڕوو چۆن خۆم بگونجێنم بەتایبەت لەگەڵ ژیانی داخلی یان لەگەڵ طب عامە لەگەڵ ژیانی مەسەلەن باڵانسی ئیشکردنە ئەو خۆ گونجاندنە چۆن بدۆزمەوە من هەموو جاریش بۆ وانی کەوا قسەیەکیان بۆکەم ئەڵێم خۆت بگونجێنە ژیان نادەتپەروانێ و بەردەوام بە خۆ گونجاندن لە واقع بیری لێ بکەینەوە قبوڵکردنی ڕاستیەکەیە چونکە تۆ کە حاڵەتێکت بەسەر دێ بۆ نمونە سێرەکەی نەخۆشیەک بێ یان وەزعێکی مادی باش نەبێ هەر کارە ساتێک بێ ناخۆشیەک بێ واقع بەسەرتەوە ئێکاتێت تۆ خۆت ناگونجێنی بڕیاری تر چیت هەیە؟ یانی هیچ بەس بیری لێ بکەیتەوە هیچ ڕێگەیەکی ترت نییە. ئەمەش ئەو شتێکە لە کەوای خەڵکی خۆمان هەستم کردووە زۆر زۆر لەگەڵی ئێمە ئازار ئەچێژین. لەبەر هەر کاتێک لەگەڵ گەنجێ شتێک قساکەی لە مناڵیەوە ئێمە هەر فێرکراوین کۆمەڵە با بڵێین بەهانەیەک بێنینەوە بۆ وەزعەکەمان. تەبعەن یانی سەیرەکەی خەڵک هەیە تۆ لە وەزعی لە تۆ باشترە، پەیوەندی لە تۆ باشترە، عیلاقاتی لە تۆ باشترە، خێزانی زیاتر پشتی ئەگرێ، بەڵام ئەوە مانای ئەوە نییە تۆ لەگەڵ ئەم وەزعەی ئێستەت ناتوانی شتێک بکەی. بەتایبەت کە تۆ بیر لە ژیان بکەیتەوە ژیان کارتێک ئەدرێتێ. تۆ کارتێک دەدرێتێ لە شێرەکەی لەوانەیە لە شارێکی خراپ بی، وەزعت زۆر زۆر باش نەبێ، لەگەڵ ئەوەی پەیوەندییەکی زۆرت نەبێ. ئێ تۆ خۆ لەگەڵ ئەم کارتە ناگونجێنی و بەم کارتانە یاری نەکەی ناتوانی کارتی بڕی برادەرەکەت ببەی کارتی نازانم خزمێکت ببەی کارتی یەکێکی تر ببەی مەجبوری تۆ لەگەڵ ئەم کارتانەیە یاری بکەی قەبوڵکردنی ئەو ڕاستیەش یەکەمین ڕێگای سەرکەوتنە ئەمەش لە هەرچی بایۆگرافی کەسانی جیهانەیە بیخوێنەوە هەرەوە ڕاستیەکە بووە خۆیان لەگەڵ ئەو کارتانی کەوا دراوە پێیان لە ژیانە گونجاندووە و یارییان پێکردووە چونکە تۆ چەندێک بیری لێ بکەیتەوە وزە لەوە سەرف بکەی کە وەزعەکەی من خراپە ناگونجێ کەسێک لە من هەیە باشترە وزەیەکە لە خۆتەوە و ڕقت کۆ بێتەوە و هیچ لە وەزعەکەت ناگۆڕدرێ بەتایبەت کەوا دوو ڕۆژی تریش گەیشتیتە کۆتایەکانی ژیان و سێرت کرد دەستکەوتێکی وات نەبوو کەس ناڵێن وەڵایی ئەمە لەبەرئەوەی باوکی یارمەتی نەدا یان دەوڵەمەند نەبوو یان لە شارێکەوە هات کە یارمەتیدەر نەبوو ئەڵێ وەڵایی کابرا بەم شێوازە مرد و هیچ دەستکەوتێکی نەبوو، پاساو هێنانەوەت بۆ ناکەن. لەبەر ئەوەی تۆ لەسەر خۆتە ئەو پاساوە لە یەکەمەوە ببڕی ئەو واقعە قەبوڵ بکەی. چونکە هونەری گلەیی لێرە تەنها خەتێکە و پەتێکە هەر ڕایەکێشی. زۆر ئاسانە تۆ گلەیی بکەی. گلەیی ئەتوانی لەسەر سحەتت بکەی لەسەر زانکۆکەت بیکەی لەسەر چوزانم وەزعی مادیت بیکەی لەسەر هەموو شتێکی ژیان تۆ توانی گلەیی بکەی بەڵام زۆر زۆر ئەوە قورسترە تۆ چارەسەرێ بۆ ئەم شتانە بدۆزیتەوە ناڵێش ئاسانە هەموو کەسمان نەتوانی بینە دەوڵەمەند و هەموویە توانێ سەرکەوتنێکی گەورە لە بوارێکا سەر بەدەست بێنێ بەڵام مستحیلە تۆ هەوڵ بدەیت و خۆت لەگە بگونجێنی و حاڵت لە حاڵی ئێستات باشتر نەبێ ئیتر ئەم پێناسەی سەرکەوتنە نە من ئەیکەم نە تۆ ئەیکەی نە کەسێکی تر ئەیکا خودی خۆتە دەرێخەی تەبعەن تۆ یەکێک سێرەکەی لە وەزعێکی مادی باشترەوە دەستی پێکردبێ ئەگەری سەرکەوتنی مادی زیاترە بەڵام لەوانەیە ئەو سەرکەوتنە مادیەکەی بە ملیۆنەها دۆلار بژمێرێ تۆ لەوانەیە بە سەدەها بیژمێنی بە هەزارەها بیژمێری ئەمە ئیتر بۆ هەموو بوارەکان ڕاستە ئەلحەقی من حەزشم قەت لە پێدانی ئەم جۆرە سمینار و قسە و شتانە نەبووە ڕاستە من سێ ساڵە دیوەخانەکەم و قسە بۆ خەڵکەم و ئەم شتانە بەڵام قەت دەستم نەکردووە کەوا بگەمە حاڵەتێک من لەسەر stage ێک بم و خەڵک قسەیان بۆ بکەم وەستەکەم چکە زۆرم ماوە بۆ ئەو شتە دیوەخانیش کە ئەوها سروشتی دەرەکەوێ لەبەرەوەی بە جدی هەڵقوڵاوی ناخی من و کاکە ژیرە ئەو پرسیارانەی کەوا ڕۆژانە بەسەرمان دێ ئەو بەسەرهاتانەی کەوا بە جدی وڵاممان لێی دەست ناکەوێ چونکە سە لێرە ژیانی ئێمە تۆزێک کەوتووەتە نێوان واقع و خەیاڵێکە کەوتوێتە نێوان دوو جیلە جیلێکی دایک و باوکمان کە بە کۆمەڵە حاڵەتێکی نالەباری و بەس ڕژێمی بەعس و شەڕی ناوخۆ و دوای ئەمە نازانم تەقینەوات و ناخۆشی و گرانی ئەوە ڕۆیشتوونە هەموو ئامانجی ئەمان شتێکی جێگیرە شتێکی جێگیر لە چی لە مەعاشێکا بیندرێتەوە لە مەعاشەکەیا تۆ مانگی ملیۆنێکت هەبێ دوای ئەوە بەردەوام بی تەقاعد بکەی لە تەقاعدەکە بخۆیت و مناڵەکانت بە شتێکیان بکەیت و بمری بەڵام بە ئێمە لە ژیانی social media و لە ژیانی مۆدێرنی ئێستایا. خەونی زۆر زۆر گەورەترت دێ. تۆ سۆش ئینستگرامەکە تێکەیتەوە یەکێکە بینی سەفەری ئەمریکای کردو یەکێکە بینی وا لە ئەوروپا یەکێکە بینی شەریکەکەی پۆست کردو یەکێکە بینی نازانم سەرکەوتنێکی زۆر زۆر گەورەی بەدەست هێناوە تەبعەن تۆ ستاندەردەکانی تر بۆتە گۆڕێ ئەڵێی باشە ئەی من چی ئەکەم یەعنی ئێستا من لە حاڵی و ئێستامە ئەم لێشاوەیە کەوا گەنجی ئێستا کەوتۆتە ناوی و من و کاکە ژیریش هەر ئەو پرسیارانەمان بۆ دروست ببوو لەم ئەزموونەشی کەوا لەگە خەڵکێکی زۆر گفتوگۆمان کرد و باسمان کرد هەرەوەمان بۆ دەرکەوت بنەماکانی سەرکەوتن زۆر زۆر ئاسانە پێویست بە هەزارەها کتێب و هەزارەها نووسین و نازانم قسەکردن لەگە خەڵک ناکە هەر خۆگونجاندنە، بەردەوامبوونە و کۆڵنەدانە. ئەمە بیکەیتە کورتترین و پوختترین شتەکان. ئەو قسانە زۆر کلیشەیە، ئینگلیز ئەڵێ زۆر دووبارە بۆتەوە. ئێمەش هەر وامان ئەوت جاران. بەڵام تا بە چاوی خۆمان نەماندی، چونکە لە خەڵەکە خودی دیوەخان ئەم چیرۆکە لەگە کاکە ژیر زۆرمان بەسەر هاتبوو ئێمە. یانی یەکەمەکی هەنێ ڕۆژ هەیە وزەیەکی زۆرت بۆ دێ باوەڕت وایە هەموو شتێ بکەی هەنێ ڕۆژی تر هەیە ئەڵێی براڕۆ من چیەکەم ئێستا خەڵک جۆ لە من ڕاگرێ یان نا بەردەوام بم یان نەیکەم دایخەم خەریکی شتێک بم یانی ئەم لێشاوەیە کەوا خەڵک لێی دەرناچێ لە نێوان وزە زۆرەکە و وزەیەکی خەمۆکی و negative بەڵام لە کۆتایەکەی هەر ئەو کەسانە سەرەکەون کە بەردەوام ئەبن و ڕاست و ڕاست ڕێکەن. چەنێ بیری لێ بکەیتەوە و چەنێ بە قووڵی بڵێی نابێت و نازانم بۆ من ناگونجێت و خەڵکی تر زۆریان بۆ ڕێککەوتووە هیچ لە وەزعەکەت ناگۆڕێ. quote ێکی زۆر زۆر جوانم ئەو ڕۆژە 20 کە بە ئینگلیزی ئەڵێ If you plan to do something, if you think about doing the thing, if you talk to your friends about doing the thing, talk to your family about doing it, it's not actually doing the thing. واتە تۆ پلان بۆ شتەکە دابنێیت و بیری لێ بکەیتەوە و لەگەڵ خێزانەکەت باسی بکەیت و لەگەڵ برادەرەکانت باسی بکەی هیچی خودی کردنی شتەکە نییە تەنها لە مێشکی خۆت بووە من و کاک ژیر کە دیوەخانمان دەست پێ کرد زۆر زۆر بە قوڵی بیرمان لێ نەکردەوە لە داخلی بووین کۆ ببووینەوە هەموو ڕۆژێک باسی کۆمەڵە بابەتێکمانە کرد لە ڕەوتی چەپ و ڕاستەوە بۆ کاپیتڵزم و کۆمینزمەوە بۆ دین و ئیلحادەوە بۆ مێژووەوە بۆ کۆمەڵایەتیەوە ڕۆژێکی لە کۆرۆنا بوو تەلەفۆنمان کرد و باشە ژیر ئێمە هەموو قسەیاکەین بۆ پۆدکاستی نەکەین ئەم بیروڕانە لەگە خەڵک share بکەین و کاکە ژیریش زۆر زۆر بە بەسیتی وتی وەڵای ئەگەر پیاو بم ئەیکەم ئەنی هەموو پرۆسەکە بوو باوەڕکە شتێکی حەز مەکرد چیرۆکەکە زۆر قوڵتر بوایە من خۆم زۆر مهمتر دەرخستایە لێرە بوو تا دانیشتین پلان باوەڕکەوە هەر هەموو پرۆسەکە بوو یەک تەلەفۆنێک بوو وتی گەورەترین پەیمانە بەستین پیاو نەبم نەیکەم هەلۆ پیاوەتی خۆی وایە بیگردایە دوای ئەوەش دەستمان پێکرد یەکەم ئەڵقە سێرمان کردە ترسای خەڵک قسەمان پێ بڵێ ناو پۆدکاستەکە خۆمان قسەمان بە خۆمان وتمان با خۆمان پێشەوان بکەین ئەو ستایلیان بەدڵ بوو دوای ڕۆیشت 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 کاک گۆڤار کەواسە لێرەیە لە ئاگای لێ لە چۆ پۆدکاستەکانمانە کرد لە داخلیەک بوو وابزانم تا ئەڵقەی نازانم بە قورعان چەنیشە دەیە پانزەیە میوانی ئافرەتمان هەر نییە چونکە لە داخلی کوڕان ئێمە پۆدکاستەکەمان record دەکرد خوا ئافرەتێکیش نایتە داخلی کوڕان ئیتر مەجبور بووین بەس پیاو بێنین دوای خەڵکێ دێەوە پیاو سالاری بڵاوەکەنەوە بسان کاکە وەڵی کاکە لە داخلی کوڕانی ناتوانین بێنین بەڵام سبحان الله ژیانیش سەیرە یعنی سە من ئەم قسانە ئەکەم لە برەوەی ڕێک کەوتووە شتەکە و جۆم لێ ڕاگرن بەڵام لە هەر ئەگەرێکا ئەیتوانی ڕێکیش نەکەوێ یانی ئەمان توانیم مەسەلەن ئەم چیرۆکەی کەوا ئێستا باسی ئەکەین 180 پلە بگۆڕدرێ بڵێن وەڵای دوو گەنج شێت بوون بێ هیچ ئەزموونێک بێ هیچ سەرکەوتنێکی دیاریکراو قسەیان بۆ خەڵک کرد و کەس گوێیان لێ ڕانەگرت و فەشەلیان هێنا بەڵام ئیتر بە حەمد و سەنا و سوبحانەی خواوە چە چیرۆکەکە گۆڕا و خەڵکێکی زۆر گوێ لە ڕێمان گرت و بەردەوام بووین بەڵام لێرە هەموو چیرۆکەکە چییە لەو شت تاقیکردنەوە لەو بەردەوامییە چونکە چیرۆکی من و کاک ژیر پێشەوە لە بزنسێکی تر دەستی پێکرد کە فەشەلی هێنا، ماوەی چەند مانگێک بوو وامان ئەزانی بەم شتە نییە، یەک نهێنییەکمان دۆزیوەتەوە ڕێک هەرچی خەڵک هەیە دێ بۆ لامان. زۆرمان سێ فلم و شتمان ئەکرد، ڕۆژێکی وتم هەژیر کاکە وەڵای فکرەیەکم بۆ هاتووە، ئێستا تۆ شوێنێک هەبێ ئەگەر چوارچێوەت بۆ بکا لە ڕەسمی فلمەکان هەڵی ناواسی؟ هەژیر زۆر دەفعە، وتی بەرێ وەڵا کاکە وت بە قورعان 25 هەزاری پێدەم. وەڵا چیمان کرد کاکە چوار مانگی ژیانمان هەموو بەس دابنێن چۆن ئەم ڕەسمانە پرنتەکەی چۆن بیفرۆشین نازانم چی ئمجا ئەو کاتە سیارەشمان نەبوو کاکە ژیر ڕۆیشت مەسەلەن چوارچێوەکانی کڕی پارەی دوو نەفەرێدا لە پاسەکە پارەیە بۆ خۆی و پارەیە بۆ چوارچێوەکان بردمان و هێنامان و زۆر وزەمان هەبوو دوای سێرمان کرد وەڵی مەگەل بەس خزم و برادەر لێت بکڕێ کەس لێتی ناکڕی. ئەو وزەی کەوا چاوەڕێمان ئەکرد بۆ ئەو شتە نەجاحەت بێنێ بەخوا ڕوبعی ئەو وزەیەش نەبوو بۆ دیوەخان کە دەستمان پێ کرد یانی باوەڕمان پێ بوو بۆ خۆشی خۆمان ئەمان کرد دەمانوت هیچیش نەبێ خۆشە بۆ خۆمان بەس قەت تەسەوڕم ناکرد ئێستاکە من دانیشم و ڕاوەستم و قسە بکەین و نازانم بێژنێکی ئینگلیزی لێ دەربکەین و کارمەندمان هەبێت و ئۆفیسی بۆ دابنێین و شتی گەورەتری لێ بکەین بەڵام هەر ئەو عەقڵیەتەمان هەبووە الحمدللە کە باوڕمان بە خودی ئەو دەستە بووە ژیان داوێتی پێمان لە زۆر لایەنەوە ئێمە شەنسمان نەبووە لە زانکۆی کوردستان بووین یەکتریمان ناسی یانی کۆمەڵە گونجاندنێکمان بۆ کرا بەڵام لە هەمان کات خەڵکی زۆریش هەیە گونجاندنی زیاتری بۆ کراوە نەیتوانیوە شتێکی وا بکا ئیتر ئەمەش ژیانە لە کۆتایەکەی نادادپەروەرە بۆ هەموومان بە یەک ئاست نە دروست نەبووە لەوانەیە ئێستا زۆر لە خۆتان بڵێن خودی ئەوەی کەوا ئێوە بەدەستان هێناوە بە بۆنەی ئەوەوە بووە لە زانکۆیەکی ئەهلی بوونە حەقی خۆشتانە یانی بیرکردنەوەیەکی زۆر زۆر ئاساییە بەڵام لە واقعێکا خۆ ئەم زانکۆ ئەهلی ئێمە هەزار تەلەبەی تریشی تیا بووە پێش ئەوەش حەوتەش مەرحەلەی تری لێ بووە ئەی بۆ وان دەستیان پێ نەکردووە بەڵام ئەو دەسەی کەوا دابوو پرێمان لە ژیان ئەبەو دەسە یاریمان کرد ئەبەو دەسە خۆمان گونجاند بەتایبەت بۆ گواستنەوە لە شار بۆ شار چونکە من یەکێک لەو شتانەی کەوا قەت لەگەڵی نەبوومە چاوەڕوانیکردنی دایک و باوک بووە بۆ ژیان بەتایبەت بۆ ئێمەی گەنج دایک و باوک چاوەڕوانیەکەی زۆر زۆر غەڵەت بۆ ئێمە دروست کردووە هەنی خەونی هەموو دایک و باوکێک چییە گەورە بین کوڕەکانم معاشێکی ئەویان هەبێ دکتۆر یان موەندس ڕیزێک کۆڵانەکە ئەولا کچێکی بێ ئەولا کوڕێکی بێ پشتەوە ئامۆزاکانی هەر بە عەقڵیەتێکی عەشایەرانە یانی ئێستا ڕاستە ئێمە شارین بەڵام هەر بۆ عەقڵیەت عەشایەرانە بیرەکەینەوە حەزمان لێ دایمەن ئەو لامان برا بێ ئەو لامان خوشک بێ ئەو لامان میمکزا بێ ئەو لامان میمکزا یانی پلکزا بۆ ئەوانەی کە کوشی تێناگەن ئەو لامان ئامۆزا بێ لەبەرئەوەی سیقە بە خەڵکی تر ناکەین من کە هاتمە هەولێر هەنی کۆمەڵە شتێکم جۆ لێ بوو لەسەر خەڵکی هەولێر واکەن و وا وایە وایە دوای ئەوە تا حەوت ساڵە وەڵای من خۆم بە هەولێری تر لەوانەیە بە ئەکبەر هەولێریش بزانم لەبەرئەوەی ئەو چاوەڕوانییە لەناو هەموومان دروست بووە کە ئێمە بێ ئیلا سیقە بە خزم بکەی، دایمە نزیکی خزمەکانت بی، لە شارەکەی خۆت دەرنەچی، دایمەن هەوڵدەی ڕیزێ کۆڵان بگری، پشتەوەشت با ڕیزێکی خزم بێ نەوەک تووشی شڕ بی. هەتا هەر لە مناڵیشەوە کە گەورە هەبووین چیانەوە مەسەلەن کابرا دە مناڵی هەیە، دە ئامۆزای هەیە، وەڵا تووشی شەڕێک بوو دە نەفەر دێتە فریای. یانی سەیرە ئەو بیرکردنەوەیەکە تۆ هەموو ژیانی لەسەرەوە داناوە دە نەفەر تا بێتە فریای کە تووشی شەڕێک بوو یانی چ بیرکردنەوەیەکی negative ە بۆ ژیانی کورە کاک خۆشار بێ حاکم نییە گەر من تووشی شەڕ بووم تەلەفۆن بۆ ئاسایشەکەم ئیتر چ پێویستەکە من دە خزمم بێ لە یارمەتیم بدا ئەم چاوەڕوانی کردنەیە کە بەداخەوە دایک و باوکمان دروستی کردووە ئەویش لە بەرهەمهێنانی ئەو وەزعەی کەوا لێیەوە هاتوون من زۆر پێم باشترە حەتا لە پۆدکاستەکەی کاک محمد مسعود یەکێکە لەو پۆدکاستانەی کە بەدڵ و بەگیان ئەتوان بیرکردنەوەمی گۆڕیوە ئەمەش هەستەکە خودی کێشەی ئێمە وەکو نەتەوەیەک تێکەڵی زۆر یەکتری نابین ڕاستە هەموومان بەناو کوردین بەڵام بە فعل کورد نین هەمووی هەر حەزی لە شاری خۆی بمێنێتەوە حەتا بۆ نمەکە ئیشە دۆزیتەوە هەوڵەدەی ئیشەکە چەنێ لە ماڵەوە نزیکتر بێ ئەوەنە باشترە هەرا لەو بەر بێ بەس بکڕە دوکانەکەیەوە لە ئۆفیسەکە تەواو کەیت و بێیتەوە. ئێمەش وا لێکا چی بێ لەناو بازنەیەکی بچووک سیقەت بە کۆمەڵە خەڵکێک بێ هەر کەسێکیش لە دەرەوەی ئەو بازنەیە بێ هیچ سیقەیەکت پێی نەبێ. ئەمەش وا لێکا نەتوانی خۆت بگونجێنی بڕۆیتە قسمێکی داخلی بڕۆیتە شارێکی تر بڕۆیتە ناو کۆمەڵە خەڵکێکی جیاواز. ئەم بیرکردنەوەیە پێویستە بگۆڕدرێ. هیچ سەرکەوتنێک و هیچ دەستکەوتێکیش بێ قوربانی نییە، هەمووی حەزی لێ ناو عایلەی خۆی بێ، من حەزم ئێستاکە لە کەرکوک بم و لای خزم و کەسوکارم بم، بەڵام هەموو سەرکەوتنێکی گەورە نرخێکی هەیە، نرخەکەش قوربانیدانە بە شتێک، ئەم چیرۆکانەش کەوا ئێمە جۆمان لێ بێ هیچی بێ و قوربانیدانانە نین، گەورەترین نمونەش بۆ ئەوە هەر لە چیرۆکانی قورئان خۆیەتی، تۆ سەیری چیرۆکی سەرکەوتنی هەرچی پێغەمبەرێکەکەی دایمەن یەکەم شت بە دوورکەوتنەوە لەو وەزعە بووە کە تیای بووە. یەکەمین شت کەوا پێغەمبەر ئیبراهیم علیە السلام کەوا دەستی پێکرد باوکی بوو دوور کەوتەوە لێی. یەکەمین شت کەوا پێغەمبەری خۆمان صلی اللە علیە وسلم بە بێ دایک و باوک ڕۆشتە شارێکی تر گەورە بوو دوور کەوتەوە بای خۆی بگونجاندایە. هەمان شت چیرۆکی پێغەمبەر یوسف دیسان لە ماڵەوە لەوەی خۆی دوور کەوتەوە و پێگەیشت. چونکە ئەم دوورکەوتنەوەیە کە لە ژینگەیەکی جیاواز بی فێری خۆ گونجاندن دەکا فێری ئەو skill انەی ژیان دەکا من ئەتوانم گەورەترین دەستکەوتی ژیانم ئەم شەش حەوت ساڵەی داخلیم بووە کۆمەڵە کەسێکم تێی ناسیوە کۆمەڵە بیرکردنەوەیەکم بۆ دەرکەوتووە بۆم دەرکەوتووە خەڵکی تر هەیە جیاوازە لە من هەموو کەسێک خزم و کەسوکار نین زۆر زۆر شت هەیە ئەوە مانای ئەوە نییە کەوا من ئەڵێم لە خزم و کەسوکارتان دوورکەونەوە لە ماڵتان دوورکەونەوە بەس ئەڵێم بایی ئەوەنە مێشکتان کراوە بێ کە سەرکەوتنەکانتان بێ قوربانی نابێ ئەگەر ئەتەوێت تۆ هەر لە. لە شاری خۆت بی و لە لای عایلەی خۆت بی و دەوڵەمەند بی و سەرکەوتن بەدەست بێنیت و خەڵک بتناسێ، ئێ ناتوێ کاکە تۆ خورمیشت دەوێ، تۆ خورما و مێوژەکەت دەوێ ناکرێ. بەڵام پێویستی بۆ قوربانیدان هەیە. ئەم در دوورکەوتنەوەیەشە کەوا پەیوەندی ئێمە دروست دەکا لە نێوان هەموو عەشرەتەکان بێ، لە نێوان هەموو خەڵکی شارەکان بێ، لە نێوان هەموو شێوازی زاراوەکان بێ، کە پێویستە تۆ تێکەڵی خەڵکی تر بی، پێویستە تۆ ئەو عەقڵیەتە دەربکەی تەنها لە شاری خۆت بتوانی سەرکەوتن بەدەست بێنی، لە شوێنی خۆت بتوانی سەرکەوتن بەدەست بێنی، پێویست بۆ دوورکەوتنەوەیە. قسەی زیاتریشم پێ نەما و دەستتان خۆش بێت و لەشتان ساغ بێ.